کاکە ئەو مبەردەیەمان دروست کردووە بۆ ئەو نەوعە سیارانەی کە تەبریدی نییە، زۆر هەوایەکی فێنک و خۆشی هەیە. ئێستا زۆر ئەمە پێی لە ژوورەوەش دکمان بۆی داناوە، هەوایەکی زۆر خۆشی هەیە، هەر نەفەرە و هەوای خۆی دەبا. ئەوە دکتەکەی دی تەماشای کە زۆر خۆشی هەیە. ئەوە لە سندوقی ترمزمان بۆ دانایە، ترمزەکە ئەگەر تەماشای بڕ ئەوە ئەو خەتاسە بە پاتریش دەکا، ئەوە ئاو دەڕوا بۆ ناو موباری دەکرێت، ڕاستەوخۆ دەڕوا لە پوشەکان دەدا و دواتریش دەگەڕێتەوە دێتەوە ناو ترمزی بۆ ئەوەی ئێرە پڕ ئاو نەبی، ئێرە بۆی لەگەڵ ڕۆیشتن و ئیستا پشتی شەپۆل نەکا و ئاوە نەڕژێ، ڕاستەوخۆ دەگەڕێتەوە ناو سندوقی ئەو ئاوە. ئەو ئاوە لە بە تەرجیعی کە لەوێ زیادی کرد دەگەڕێتەوە ناو ترمزی و ئەوەش سەرەکەی لە سەدا دەنێوە دەخیەوە شوێنی خۆی، ئەو ئاوە بەشی زۆری دەکا. بۆ ئەو سارانی بار هەڵگرن بۆ قەلابوشتیش زۆر داوا دەکەن، دەڵێن وەستا چۆن ئەو مبەڕیدانە دادەندرێ؟ زۆر ئاسان دادەندرێ، هەوایەکی زۆر خۆشیشی هەیە، بارگرانیش ناخاتە سەر مەچنەی سارە بە هیچ شێوەیەک. ئەوە سۆندەکانی ئەو سۆندەیان ئاوی دەبات لەنە ڕاستەوخۆ لە پوشەکەی دەدا دێتەوە خوارێ. ئەوەشیان تەرزیعە، ئەو تەرزیعەیە ئاوەکە دەگەڕێتەوە دەستەوە و سندوقی. ئەوەش کەمێ پارچەلی کۆبۆنێکمان لێ بڕاوە، دوا لێ دەدەین. ئەو پێشەوەش سلایت بوو بۆ خۆی، بەس شوشەکە سلایتەکەمان لێکردەوە، دواتریش دستانێ شەش بڕگە سلایتەکەی لێ دەدەینەوە و بیدادی شەریکەی و دای بەستینەوە و هەتا هاوین دەڕوا. ئەوەش مبەڕیدە و بۆ هەم جۆرە سیارێک و ئەوانەی کە تەبریدیان نیە دەتوان بەکاربێنەوە.